وەکو نووسینگەی خەلیفان بەرنامەی بەخشین بە هاوکاری بەرنامەی بەخشین و بە هاوکاری خێرخوازان هەڵساوین بە ئەنجامدانی سوننەتی قوربانی بە هاوکاری خێرخوازانەوە. لێرەوە دەستخۆشی لە بەرنامەی بەخشین ئەکەین، دەستخۆشی لە خێرخوازان ئەکەین کە ئەمساڵیش هاوکارمان بوون وەکو ساڵانی ڕابردوو بۆ ئەنجامدانی ئەم سوننەتە بۆ ئەوەی لە سنوورەکەمان فەقیر و هەژارەکان بەسەریان کەین و خزمەتیان کەین بەم پرۆژەیە. لێوەرسان لە سنوورەکەمان بە سەرژمێری خەلکی فەقیر و هەژار بۆ ئەوەی بتوانین خزمەتیان بکەین. ئێستاوەشەوە لەگەر برایان بە هەماهەنگی کەناڵی ئاسمانی پەیام دەستخۆشیان لێ یەکەین، خوا پاداشتیان داتەوە کە لەم جێژنە قوربانە ماندی بوونە لەگەر برایان لۆی خزمەتی ئەم دەڤەرە بکەن. دەستخۆشیان لێ یەکەین، خوا گەورە پاداشتیان داتەوە. بە تایبەتیش دەستخۆشی لە خێرخوازان ئەکەین، خێرخوازان هەردەم بەردەوام بووینە لە پڕۆژەکانیان لە خێرەکانیان خوای گەورە سەرکەوتوویان کە خوای گەورە زیاتر و زیاتر یارمەتیان بدە لۆی بتوانن لە پڕۆژە خێرخوازیەکان بەردەوام بن ان شاء اللە.